بەڵێ لەم تۆڕدا ئاماژە بە هونەری مەیکەپ کردن ئەکەین گۆڕانکاریەکانی بەپێی وەرزە بۆ مەبەستە گفتوگۆی زیاتر بە میوانداری شێنە کەمال makeup artist بەخێر بێی زۆر سپاس سپاس بۆ ئامادەبوون زۆر سپاس دەکەم ئەمە بزانم هونەری مەیکەپ کردن گۆڕانکاریەکانی بەسەردا دێ بەپێی وەرزەکان؟ بێگومان وەرز بۆ وەرز ئەگۆڕێت ئەبێ لەگەڵ تەنسیقی وەرزەکە و ئەو جلوبەرگەی کە ئەیپۆشی و بەپێی جەوەکە گەرم و ساردی جەوەکەش جۆری مەیکەپەکە ئەگۆڕێت. باشە ئێستا لە وەرزی هاوینە بەرەو وەرزی هاوینە ڕۆین و پلەکانی گەرما بەرزە بێتەوە پێویستە چۆن ئەو مەیکەپە تەزبیت بکرێت باس لە mix ناکەم کە بەکاریە لە دوای مەیکەپ کردن بەڵام چۆن بتوانین ئەو makeup ە foundation ەکەی تەزبیت بکرێت و تێک نەچێت بە پلەی گەرما؟ یەکەم شت بۆ وەرزی هاوین ئەبێت دژە خۆرێک بەکار بێنی چونکە زۆر زۆر زەڕوڕە پلەی گەرمی کوردستان بە عام دەرەجەی گەرمیمان زۆر بەرزە ئەبێت دژە خۆرێکی باش بەکار بهێنرێت دوای ئەوەی کە دژە خۆرەکەت بەکار هێنا serum هەیە پێش مەیکەپ کردن بەکار ئەهێنرێ و primer بەکار ئەهێنرێ دوای ئەوە ئەو foundation ەی کە ئەتەوێ بەپێی پێستەکەی خۆت tone ی پێستەکەت چۆنە ئەمەش خانمان زۆر کات غەڵەتی تیا ئەکەن بۆ لەبەرەوەی ئەچن لەسەر دەستیان تاقیەکەنەوە تێستی foundation ەکە کە ئەمە زۆر هەڵەیە چونکە تۆ دەستت لەگەڵ face تا ڕەنگێکی ترە جیاوازیەکەی زۆرە وا باشترە لەگەڵ ئەم بەشەی لای ملیانە تاقی بکەنەوە ئەوە ئاسانتر ئەکا ئیشەکە بۆیان و ئەتوانێت tone ی ئەو tone ی foundation ەی کە هەڵێ بژێرێ زیاتر نزیک بێت لە tone ی پێستیەوە دوای ئەوەی کە foundation ەکەی کرد حتمما بۆ هاوین foundation چەورە ئەگەر تەسبیت نەکرێت لەسەر پێستەکە زوو تێک ئەچێتەوە پێویستی بە loose powder هەیە یا compact powder loose powder و compact powder دوو شتی جیاوازن لە یەکتری بەس کە ئێمە هەر باسی powder ئەکرێ وازانن دوو هەردووکی وەکو یەکتریە compact powder ئەساسێکە تۆزێک پێکاتەکەی توندترە یا سفتترە لەسەر و بە ئیسفنج لێ ئەدرێ و loose powder تەنها ڕەنگێکی کەمی هەیە بەس بۆ وشکبوونی یا تەسبیتکردنی ئەو foundation ەیە کە دایئەنێیت. ئەمە جیاوازی نێوان powder loose powder بەڵام ئەمەوێت شازی بەکارهێنانی هەردووکیان بخەیتە ڕوو بۆیە لای بەشێک لە بینەران شی بێتەوە زیاتر چ شوێنێک loose powder ی بۆ بەکاریەت؟ بەڵێ loose powder ئەدرێت لەو شوێنانەی کە concealer ت بۆ بەکارهێناوە واتە ئەو شوێنانەی کە ئەتەوێت ڕووناکی بکەیتەوە تەسبیتی concealer ەکەی پێ ئەکەی بەس compact powder ەکە بۆ full face بەکار ئەهێنرێ ئەتوانێت زۆربەی کات کە ڕۆژانی ئەعتیادیە کە نایەوێت foundation بکات ئەتوانێت compact powder ەکە بەکار بێنێت لەوانەیە کافی پێ بێت هەم پێستەکە یەک ڕەنگەکاتەوە هەم توندترە یانی وەکو loose powder نییە کە ڕەنگی کەم بێت پێکاتی ڕەنگەکەی زیاترە. باش شێوەی shape و فۆڕمی دەم و چاو face تا چەند کاریگەرە بەسەر ئەو مەیکەپەی کە پێویستە ئەو کەسە بۆی بکرێ؟ بە تەئکید چونکە تۆ ئەگەر شێوازی face ەکە نەزانی چ مەیکەپێکی لەگەڵ یەت چۆن ئەیگونجێنی تەبعەن هەرچی بۆ بکەی هەر ئەوە دەرناچێت کە ئەتەوێت پێش ئەوە ئەمەوێ ئاماژە بە شتێک بکەم سارد و گەرمی کە باسی سارد و گەرمی ئەکرێت لەوانەیە هەنێک کەس ئەڵێ ها خوێنی ساردە بەس ئێمە باسی ئەمە ناکەین باسی سارد و گەرمی پێستەکە ئەکەین ئەوەش جیاکردنەوەکەی تۆزێک ئەستەمە گەر کەسێک سەرەتا بێ بەڵام بۆ هەر خانمێک کە لە ماڵەوە یا ئیشەکەی ئەوە نیە ئەتوانێ بە دەمارەکانی ئێرەی دەستی سەیری بکە ئەگەر سەوزەوە واتە پێستەکەی گەرمە ئەگەر شین یا مۆرە بەلای ساردا چێ یا توانیت بڵێی نۆرماڵە ئەوە سەوزە واتە ئەتوانیت بەپێی ئەوە ئەتوانی ڕەنەکان چی لێ بکەی ڕەنە گەرمەکان بەکاربێنیت تێگەی و ئەگەر سارد بێ ڕەنە ساردەکانی بۆ بەکارێنی پەمەی و شینی کاڵ و ئەمانە بۆ ڕەنە ساردەکانە بۆ ڕەنە گەرمەکانیش قاوەیی جا تەوان ئەمەش تۆزێ کۆمپلێکسترە کەوا باسی ئەکەین بەڵام ڕەنە گەرمەکان دائیمەن تێرترن بۆ نمونە ئەمانەن ئەها ئەمانە ڕەنگە گەرمەکانن ئەمە گەرمەکانن بۆ هەموو جۆرە فۆرمێکی دەموچاو ئەتواندرێ ئەمەی لەسەر ئەمەش بەپێی سێرکە شێوەی دەموچاومان زۆرە بۆ نمونە شێوم دەموچاومان هەیە هێلکەیە دەموچاومان هەیە خڕە دەموچاومان هەیە شێوە ئەڵماسیە دەموچاومان هەیە سێگۆشەییە چوارگۆشەییە ئەمەش ئەگەڕێتەوە بۆچی ڕەنگەکە فەرق ناکات بەس تۆ شێوازی مەیکەپ کردنەکە فەرقی پێکە وەکو ڕەنگ فەرق ناکا بۆ دەموچاوەکە. کەواتە هەر لەسەر ئەو ڕەنگانە ئەمەوێت قسەی زیاتر بکەین ئێستا ئەم palette ی کە. هێناوتە ڕەنگی مۆر و شەرابی ئەم ڕەنگانەی تێکەڵە ئەمانە ئەگۆڕێت بۆ ئەو بۆنە و یادە یاخود ئاهەنگەی ئەڕوات لەگەڵ شازی جلوبەرگەکە؟ glitter بۆ ڕۆژانی ئیعتیادی زۆر over ە عادەتەن بۆ مناسەبەیەک بۆ بۆنەیەک ئەبێت وەکو ڕۆژانی ئیعتیادی ناتوانی glitter بەکار بێنی ئەگەر دیقەتت دابێ ئەوە بە زۆری glitter ی تیا بریسکەیەکە ناتوانی ئەوە تۆزێک ئەها چۆنەڵی شتەکە ناتەبیعیە جوان دەرناچێت بۆ ڕۆژێکی ئیعتیادی مکیاجێکی زۆر زۆرت پێوە بێت جوان نییە دائیمەن ڕەنگە matte ەکان nude ەکان بۆ ڕۆژانی ئیعتیادی جوانترن ئەوش بە پێی پێستەکە کە باسمان کرد ڕەنگی سارد و گەرمەکە توانێ بیگونجێنێت. کەواتە ئەم glitter انە ئەگونجێ لەگەڵ ئەو ڕەنگەی کە لە کۆتایی چاوەکەیا بەکاریەت یاخود بە پێی جلەکە ئەگۆڕێ؟ سەیرکە تۆ جلەکە هەڵئەبژێری یا ئەتوانی دائیمەن وا ئەکەین جلەکە هەڵئەبژێرین ئینجا مەیکەپەکەی بۆ ئەگونجێنین کە گونجانە لەگەڵ جلەکەتا بیر ئەکەیتەوە بۆ نمونە ڕەنگی پەمەییمان هەیە گەرمە و ڕەنگی پەمەییمان هەیە ساردە مەرج نییە هەموو پەمەییەک کە باسمان کرد سارد بێ هەموو پەمەییەک گەرم بێت بەپێی tone ەکەیەتی کە بە لای ڕەساسی باوا ڕۆی ها زۆر زۆر کاڵ ئەوە ئەتوانی ناوی بنێی ڕەنگە ساردەکان بەڵام ئەگەر ڕەنگەکە تێرە ئەها تۆزێک ها گەرمیەکی تیا خۆی هەستی پێکرێ ئەوە گەرمە بەپێی ئەوە ئەیگونجێنی ئینجا لەگەڵ ئەوەشا کە تۆ کۆتایی شێوازەکانی پشتچاومان هەیە، smoky مان هەیە، cat eye مان هەیە، cut crease مان هەیە، ئەگەر بەپێی ئەوە ئەیگونجێنیش ئەو shape ی پشتچاوە چییە کە ئەیکەیت ئەو شێوەی پشتچاوە چییە کات ئەوانەی لە شێوازی cat eye مەیکەپی چاویان بۆ کرێ ئەمانە توانن glitter یش بەکاربێنن؟ ئەتوانن بەڵام فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە تۆ بۆ smoky یەک کە بەکارێنیت smoky عادەتەن ڕەنگە تۆخەکانە قاوەی و ڕەش و بە زۆری ڕەشە کە باسەکرێت ئەتوانی glitter ێک بی لە بەشی قەوسایی چاوەکەت بەڵام بە تۆخی بەڵام بۆ cat eye و بۆ ئەمانە فەرقێکی تۆزێک جیاوازتری هەیە ئەتوانێ بە eyeliner ێک eyeliner ێکی بریسکە بیگونجێنێت ئەتوانێ. کات هەر لەسەر eyeliner ەکە هەموو شازی eyeliner بۆ هەموو چاوێکە گونجێ هەنێک باس لەوە کرێت چاوەکە ئەگەر بێت و خڕ بێ یان دەرەکی بێ ئەو چاوە eyeliner ی بۆ بەکار نایە ئەمانە چۆنن؟ خۆی بۆ هەموو چاوێک ئەگونجێت بەس چۆن بەڵام شێوازی eyeliner ەکە بگۆڕیت بۆ نمونە ناکرێت ئێستا چاوێک گۆشتنە eyeliner ێکی بۆ بکەی چاوێک مەسافەی چاوەکەی باشترە هەر عەینەن شتیان بۆ بکەی چونکە ئەوەی کە گۆشتنە گۆشتەکە چێتەوە سەری خەت ئەبێ eyeliner ەکە ئەوەش بەپێی shape ی چاوەکەیە زۆر زۆرمان شێوازی eyeliner هەیە نازانم ئێستا چۆن باسی کەم ئاوا هەر بە شێوەیەکی گشتی بۆی لای بینەران بێتەوە کە چۆنی کێشانی eyeliner ەکە ئەتوانێت لە بەشی پشتەوەی چاوی خۆی لەبەر ئاوێنەکە یەک خەتی باریک بکا و ئاوا تەکنیکەکەشی فێر لەگەڵ ئەوەش ئەوەی کە ناشتوانێت توانێت بە tip بیکا ئەوە ئاسانترە ڕێگایەکی ئاسان باش سەبارەت بە foundation انەی کە وتێ پێستە بۆ پێستەکە بگونجێ ئەو کات ئەو کەسە توانی بەکاری بێنێ بەپێی گۆڕانی وەرزەکان کە ئێمە چوار وەرزمان هەیە ئەکرێ هەر یەک جۆر foundation بێت یاخود بەپێی بزانێ وەرزەکە گەرمترە یان ساردترە foundation ەکەش بگۆڕێ. پێستمان هەیە normal ە چەورە T-zone ە وشکە پێستیش خۆی لە وەرزێک بۆ وەرزێکی تر حەتمەن ئەگۆڕێ ئێستا زستان پێستمان وشکترە وەک لە هاوین بۆ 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 زستان ئەتوانی تۆزێک چەورتر بێ ئەگەر پێستەکەی بەرەو وشکی بڕۆی بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە moisturizer مان هەیە کرێمی ڕۆژانەمان هەیە ئەتوانێت بەوە باڵانسی پێستەکەی خۆی بکاتەوە. باشە ئەم هێزە باس ئەو palette ە بکەین کە هێناوتە لەگەڵ خۆت highlight ە هەم بۆ eyeshadow شتانش بەکاریە؟ سەڕومەتە زیاتر و ئاساییە باش ئەمە زیاتر بۆ سەڕومەت بەکاریێت بەشێکی تریشیان ئەگە بریسکەی تیا بێ ئەوەی تێبینمان کردبێ بۆ highlight و بۆ ئەم لای برۆی چاو بەکاریە. بەڵێ ئەم زیاتر highlight و highlight با باسی ئەوەش بکەین ئەتوانیت ئەمە بۆ بەشی پێشەوەی ڕوومەت بەکاری بێنیت و چونکە ڕەنگەکەی چۆنەڵی وەردییەکە پیازییەکی کاڵە ئەتوانی بەکاری بێنی لەگەڵ ڕەنگی ترا تێکەڵی کەی بۆی بریسکەکەی زۆر نەبێت و ئەشتوانی بۆ پشت چاویش بەکاری بێنیت. کەواتە ئەم ڕەنگە پیازیە ئەگەر بێت و لەگەڵ ڕەنگەکانی تەنیشتیدا تێکەڵ نەک بکرێت تەنیشتیان بۆ ڕەنگێکی nude nude بێت ڕەنگێکی nude بێت لەگەڵ یا تاقی تێکەڵی بکەیت وەکو سەڕومەت ئەتوانی بەکاری بێنیت. ئەستا بەشێکیان هەیە eyeshadow ئەمانە ئەیکەم بە سەر ڕوومەت بەکاریێنن لەگەڵ ئەمانە توانیت تێکەڵ بکرێ؟ ئەتوانی تێکەڵی بکەی لەگەڵ ئەوەشا ئەتوانی بۆ پشت چاویش بەکاری بێنی ئەمانە. بەڵێ بۆ بەشی بۆ ڕووناک بوونەوە یا بۆ ئەم بەشە یا بۆ بەشی سەرەوەی چاو و. highlight یش وابزانم هەموو کچێک ئەزانێت چۆن بەکاریێت زۆر حەزیان لێیەتی ڕەنگێکی جوان و بریسکەی باش سەبارەت بەوەی کە ژێر چاو بەڵێ. هەرچەند ئێمە هەموو شێوازەکان ئەمەی لای بینەران ڕوون بێتەوە ژێر چاو هەمان ئەو ڕەنگی eyeshadow یە کە لەسەرەوە بەکارێ بۆ ژێر چاویش بەپێی بەکارێ پشت چاوەکە ئەگۆڕێت بۆ باش. نمونە لە smoky یە لەسەرەوە چیت کردووە بۆ خوارەوە بە عەکسەوە ئەیکەیت لە step ەکانی سەرەوە بۆ نمونە لێرە لە تۆخەوە ڕۆشتووی لە خوارەوە لە تۆخەوە یەیتە خوارێ تێگەی یعنی بە عەکسەوە نازانم بەڵێ ڕوون بوو. ئەی سەبارەت بە ئەم ڕەنگە بزانم مۆرێکی زۆر تۆخە شەرابی مەیر و شەرابیە ئەم ڕەنگە زیاتر لە چ بۆنەیەکە بەکاری ئایا جلەکە ئەبێت لەگەڵ ئەم ڕەنگەیە هەمان ڕەنگی پێکاتەکە ئەمەی هەبێت بۆی لەگەڵ یا بگونجێ یاخود چۆن؟ زیاتر ئەوانە بۆ photoshoot ێک بەکارئەهێنرێ یا هەست ناکەم یانی زۆر کەم هەیە ئێستە لەم سەردەمەی ئێستەمان خۆیان بەن لە ڕەنگە زۆر زۆر زەقەکان تێگەی ئەگەر بۆ مناسەبەیەک بێ بووک ئەوە هیچ ناچێ بەلای ئەو ئەو ڕەنگانەیە یا شتێک بێ یعنی تۆ مناسەبەیەکی ئەوە بێ خەڵک ئێستا حەزەکا زیاتر ناسک دەرکەوێ وەک لە ڕەنگە زۆر زۆر تۆخەکان بەڵام بۆ photoshoot یا بۆ کارێکی تایبەت ئا ئەو ڕەنگانە بەکارێت بەڵام وەکو ڕۆژانی ئەعتیادی زۆر کەم ئەوە بەکار ئەهێنرێت. باش زۆر گوێبیستی ئەوە بووین شازی blend کردنی ئەو foundation ە لەسەر beauty blender ەکە ئەڵێن بەپێی خێرایی بڵاوکردنەوەکەی ئەوەنە ئیتر ئەمێنێتەوە ئەمە دروستە؟ نا شێوازی خێرا بڵاوکردنەوەکەی نییە بەس تۆ کە foundation ێک بەکارەهێنی دووسێ شتی کەت پێویستە بۆی تاقیکەی بۆی ئەو foundation ە جوانتر بۆستێ یەک beauty blender ێکی باشە دوو فڵچە مارکەی فڵچەکانە ئەبێ باش بێ چونکە ناکرێت زبر بێت تۆ بەو دەموچاوەیە ئەهێنیت هەم بریناری بکە هەم ئەگەر زبر بێ خەتەکانی دەرئەکەوێت ئەوە تەئسیری تێکا بەڵام شێوازی beauty blender ەکە ئاوا بەکار نایەت ها ئاوا بڵاوی ئەکەنەوە ئەبێ لە شوێنی خۆی بە شێی بازنەی بەڵێ بە شێی بازنەی ئاوا لە شوێنی خۆی پاڵی بنێ بۆ ناوەوە ئەوە زیاتر کەواتە تا چەند گرینگە گۆڕانی لە foundation ئەو کەسە گۆڕانکاری لە foundation ەکەیدا بکات ئەکرێت بۆ منە گوێبیستیەوە بووین سێ مانگ جارێ گۆڕانکاری لە foundation ەکەدا بکرێ هەنێکیان ئەڵێن نا من تا ئێستا هەر ئەو نەوعە foundation ەم بەکارهێناوە. ئەوە ئەگەڕێتەوە بەلای منەوە بۆ مودەی expiry foundation ەکە لەسەری نووسراوە لەسەر بوتڵی هەموو foundation ێک نووسراوە چەندێک بەکاری ئەهێنیت مانگێکە دوو مانگە سێ مانگە بەڵام وەکەوەی کە تۆ بیگۆڕی بڵێ ئەمە بگۆڕم بۆ پێستم ناکەوێ ئەمە بۆ پێستم ئەکەوێ شتی وا نییە چونکە ئەمە هی ناکا لەگەڵ پێستەکەتا هەر ئەوەی کە بۆت ئەگونجێ توانی هەر چەند بتوێ بەکاری بێنی چەند ساڵ بتوێ بەکاری بێنی مەگەر کەسەکە خۆی حەز بکا بیگۆڕێ. تا چەند گرنگە contour بەکاربێ بۆ دەموچاو هەروەها ئەوە شێوازی contour ەکان زەڕوورترین شتە. ئەگۆڕێ بەپێی shape و فۆڕمی دەموچاوی بە کەسە؟ تەئکید ئەوە زەڕوورترین شتە چونکە تۆ shape ی دەموچاوەکە دەرەخەی بە contour contour یش هەمانە چەورە هەمانە powder ە بۆ هاوین بەڕای من کە ئەونەش تەجروبەم هەیە لەسەری powder بەکار بهێنرێت زۆر زۆر باشترە چونکە تێک ناچێتەوە و ئاسانترە ئیشی تەوان contour دەموچاوەکە هەمووی ڕۆح ئەکا بە ها چۆن ئەڵێ شتێکی مردوو بێنە contour ی بۆ بکە ڕۆح ئەکا بە بەریا چونکە ئەو شوێنانەت کە ئەتەوێ دایپۆشی دا ئەپۆشرێ ئەوەش ئەتەوێ بەرزی کەیتەوە بەرز ئەکرێتەوە پێی یانی هەموو دەموچاوەکەت دەرئەخات. لەگەڵ ئەوەدا ئەوانەی کە حیجابن یاخود بە بۆنەی مانگی ڕەمەزانەوە لەچکەکەن ئەمانە گۆڕانکاری لە مەیکەپەکانیان دروست دەبێت لەگەڵ ئەوانی تر یاخود ئەوانەی کە ستایلی قژیان گۆڕانکاری بەسەردا دێت. ستایلی قژەکە حەتمەن کە باسی ستایلی قژەکەی ڕۆژانی ئیعتیادی یا ڤێرێکی بەسیتە یا خاوکردنەوەیەکی بەسیتە و مکیاجێکی بەسیتی ئەوێ بە جدی شتێکی سادەی ئەوێ ڕەنگی زۆر ئەوەی ناوێت بۆ لەچکیش بەپێی ئەو ڕەنگی لەچکەیە کە لەگەڵ جلەکەتا ڕێکی ئەخەی ناتوانی ڕەنگ ڕەنگی لەچکێکی زەق بکەی لەگەڵ ڕەنگ سوراوێکی ڕەنگێکی زۆر ئەوە تێک ئەچێ ئەبێ تەنسیقێکی کەمی بکەی لەگەڵ گەر زۆر زۆریش نا گەر زۆریش لێی نازانی هەر تۆزە ڕەنگەکان بگونجێنی باشە تۆزە ڕەنگەکان تێکەڵ تێکەڵ بکەی بەسە. باش لە تێکەڵکردنی ئەو ڕەنگانە ڕەنگی تۆخ بێ بۆ منە پێشەوەی glitter ەکە زۆر کاڵ بێتەوە زۆر تۆخ یاخود بە پێچەوانە ماگونجێ؟ ئەبێت بەڵام چۆنیش blend ی پشت چاوەکەت نابێت تۆپەڵ بێ بێ زۆر زۆر جوان blend ت کردبێ ئیتر کێشەی نابێت زۆر کات ئێستا بۆ نمونە glitter ێکی ڕەنگ تۆخ بەکارەهێنی ئەتوانی لە دوا بەشی پشتەوەی کاڵ بێ چاوەکە یعنی کە ئەتۆ قەوسایەکەت تۆخ بوو ئەبێت دواوەت کاڵتر بێ کە دواوە تۆخ بوو بێ پێشەوەت کاڵتر بێ وا جوانترە. سەبارەت بەو mix ەی کە لە دوای مەیکەپ بەکاردێ تا چەند زەڕوورە تا چەند یانی ئیسفادەی ئەبێ بۆ مانەوەی مەیکەپەکە؟ بە زۆری ئەمانەی کە ئێستە هەن primer ی تیایە fix ەکان ئەتوانی لە سەرەتاوە بەکاری بێنی باشترە لای من و ئەگەر لە کۆتایشیا بەکاری بێنی موشکیلە نییە بەڵام ئەبێ highlight بخەیتە دوای fix ەکە چونکە highlight ەکە کە fix ەکە بەری کەوت دڵۆپە دڵۆپە شوێنی ئاوەکانی پێوە دیارە دڵۆپی fix ەکەی پێوە دیارە بێ هەنێکیان بە فڵچەی تایبەت دڵۆپەکان وشکەکرێت و یاخود لێی بگەڕێ هەر بە هەوای ئەو شوێنە ئاخر هەوای کە ژوورەکە تۆ وشک بێتەوە. بە فڵچە وشکت کردەوە ئەو مکیاجە تێکەچێ سەر ڕوومەت و foundation و من هەموو کات پێش مەیکاپەکە ئەیکەم ئەگەر لە ئاخیریشا بێ زۆر زۆر نزیک نا لە دوورەوە بەڵام نەگاتە مەرحەلەی highlight. بەڵێ ئەوە شێوازی مەیکەپەکانمان باس کرد ئەگەر بێمەوە سەرەتای مەیکەپ کردن بەشێک باس لەوە ئەکەن پێش ئەوەی دەست بکرێت بە مەیکەپ کردن باسی oil و primer و جۆرەکانی ناکەم باس لە بەکارهێنانی scrub ئەکەم ئەمە دروستە پێش هەموو مەیکەپ لە هەموو ڕۆژەم کەس پێش scrub هەموو بەکار بێنێ مەیکاپێک نا چونکە scrub پێکهاتەی scrub زبریەکی تیایە کە هەموو ڕۆژێک بکرێ برینار ئەبێ پێستەکەت تۆ باسی دەموچاو شتن ناکەین یا باسی هەنێ پێکهاتەی تر ناکەین بۆ پاکردنەوە بەڵام scrub زبرە تۆ هەموو ڕۆژێک بیڕوشێنی پێستەکە تەبعەن برینارە بێ سووربوونەوەی ئەبێ پێویست ناکات ینی هەم ئەتوانی دوو هەفتە جارێک هەفتەی جارێک ئەمە بکەیت نەک هەموو مەیکەپێ هەموو ئەو مەیکەپە نابێت پێویستی ناکات. ئەی ئەو toner ەی بەکاردێ ئەوە ئەزانین toner دوای مەیکەپ بەکاردێ بەڵام بەشێکیان پێش مەیکەپیش دووبارە بەکاری ئەهێننەوە ئەڵێ مەیکەپەکەم جوانترە وەستێ. وەکو جوانتر نا بەڵام پێستەکە پاک ئەکاتەوە toner حازریەکە بۆ ئەوەی کە foundation ێکت کردە سەری مەیکەپی پێشووتری پێوە نەمابێ یا پێستەکە پاکتر ڕائەگرێت toner وەکو ئەتوانین بڵێین تەعقیمێکە کە بەکارئەهێنرێ بۆ پاکردنەوەی تر لە ئاوی گوڵە لە هەر شتێکە دروست ئەکرێت. بەڵێ سەبارەت شێنە بەوەی کە primer یاخود toner هەردووکیان لە یەک کاتدا بەکاربێن دروستە هەندێکیان باس لەوەکەن primer ەکە کونیلەکانی پێست دەگرێ ئەی ئەگەر toner بەکاربێت ئەو primer ە یەکەوێتە سەر زیانی نابێت بۆ پێستەکە؟ هەموو شتێک کە بەکارێنی ئەبێ مودەیەکی بێیتە وشک بێتەوە نەک ئەوەی یەکسەر لەسەر یەکتری بەکاری بێنیت ئەتوانی تۆ پێش ئەوەی کە پێش ئەوەی کە ئەچیتە دەرەوە دەموچاوەکەت ئەشۆی پاکی ئەکەیتەوە toner بەکارێنی هەر شتێکی کە cleanser toner هەرچی بەکارێنی پێش مکیاج کردنەکەت دوای تۆزێک ئەوەستی ئینجا ئەچی primer یا هەر شتێکی تری بۆکەی primer ە ڕێگری ئەکا لەوەی کونیلەکانی پێستت ئەها وەکو چۆن ئەڵێی زبر زبر دەربکەوێ یا کونیلەکان بچووک ئەکاتەوە primer ە ئەو ئیشەت بۆکە toner بۆ دەوری پاکردنەوەی پێستەکە ئەبینێت. باش لێرەوە بتەوێت دوا ڕێنمایی و دوا پەیام بگەیەنی. وەڵاهی هیچ شتێکی وام نییە بەڵام ئەوەنەی کە لە هاوینە ئاگاداری پێستیان بن چونکە تیشکی خۆری خۆمان زۆر زۆر بەقوەتە و دوور کەونەوە لە مکیاجە زۆر زۆر زەق و تۆخەکان شتە nude و کاڵەکان بەکاربێنن جوانتر دەرەکەون. زۆر سوپاس بۆ شوێنەکەمان makeup artist سوپاس بۆ زانیارەکانت. زۆر سوپاس. بێگومان لەگەڵتان بەردەوامین بەڵام وچانێکی کورت و ئەگەڕێینەوە.